سڵاوتان لێبێت بەرنامەی ئەمڕۆمان لەسەر ئەوەیە ئەگەر ڕۆژە لە ڕۆژان بوویتە خاوەنی یەک ملیۆن دۆلار یان یەک ملیۆن دۆلاری دەست کەوت چی لێکەی زۆر جار هەموومان بە خەیاڵ ئەم شتەمان بیر لێ کردوێتەوە وتومانە ئاخ ئەگەر پارێکی زۆرمان دەست کەوێ یان ئاخ ئەگەر خاوەن یەک ملیۆن دۆلارە بووم. یەک ملیۆن دۆلار جا وەڵا ئەو ملیۆن ملیۆن دۆلار زۆر زۆرە وەڵا نازانم بۆ نمونە واز لەم ئیشە دێنی نا وەڵا ئەمە ئیشێک ئەمە ئەمە پیشەیەکی خۆمە نا سەیارێکی لێگەڕمەوەی کە خۆم حەزم لێیەتی سەفەری زۆر وڵاتیشی پێ ئەکەم ئەو وڵاتانەی کە خۆم زۆر زۆرم حەز لێیەتی خانوویەکی باشیشی پێ کڕم و پارێک باقێکی تریش ئەخەمە ئیشەکەوە بە ئیسراحەت قاچەخەمە سەر قاچ بووی. ئا یانی تۆ لە ماوەی یەک مانگا هەموو پارەکە سەرفەکەی؟ بەڵێ. وەڵا ئەیگەڕێنم بۆ خاوەنەکەی. باشە ئەوە تۆ گەڕانتەوە ئێگە یەک ملیۆن دۆلارت دەست کەوت خۆت. خۆم دەستم کەوێ؟ بەڵێ. وەڵایی پڕۆژەم زۆر زۆرە بەس ئێستا ناتوانم باسیان بکەم. ئەوەنە پرۆژە زۆرە؟ ئەونە زۆرە. باشە وا دەینێن ئەم یەک ملیۆن دۆلاری دەست کەوتووە پێڵی چی لێ بکە؟ پێشەکی پێی ئەڵێم لە کوێت بووە ئەگەر ڕەنجەشانی خۆی بێ. بەڵێ بڵێن ئەگەر یەک ملیۆن دۆلاری هەبوو. ئێ هەموو شتێکی پێ ئەکەین بە دڵی خۆمان. ماڵی پێ ئێ ماڵی پێ ئەکەین سیارەی پێ ئەکڕین ئیتر ئەوەی کە پێویستی ژیان بێ. باشە وا داینێین کە تۆ یەک ملیۆن دۆلارەکە و دۆزیەوە یان دەستت کەوت مەشروعەکانت چیە؟ مەشروع وەڵای بڵێم چی ئەوەی بە تاکیدەوە یەکێکە لە بەرنامەکان. ئەگەر یەک ملیۆن دۆلارت دەست کەوت لە کام سەتاشخانەیە تۆ سەرت چاکەکەی؟ وەڵا هەر لای کاک هێرش سەرم چاکەکەم نایگۆڕم. یەک ملیۆن دۆلاریشت دەست کەوێ؟ ئارەوەڵا. ناچی مەسەلەن بۆ ئەوروپا لە لەوێ سەرت چاکەی؟ ناوەڵا چی پێکەم سارێکی پێکڕم و خانوویەکی پێکڕم و تر پێویستی. وەڵا خانووی پێ کڕی یەکەم جار خانوو و سەیارە تر ئەو شتانەی کە پێویستە یەکەم جار. باشە قەت بیرت لەوە نەکردۆتەوە بە خەیاڵ بڵێی ئاخ ئەگەر یەک ملیۆن دۆلارم هەبێت چی لێ بکەم؟ وەڵاهی هەموو کەسێ بیری لێکاتەوە کەس نیە بیری لێکاتەوە بەس تۆزێک زەح کەس نیە بیری لێ نەکات بەس تۆزێک زەحمەتە هەموو کەسێک زەلامێکی احتیادی ئەوە بکات بە ئیش و بە کاسپیەکی احتیادی. ڕۆژێکیان دوو برادەرم بە خەیاڵ پارەیەکی زۆریان دۆزیبووانێ بەڵام هەر بەڕاستی لەسەر پارەکە بوو بە شەڕیان و لەناو خۆیانا. بە خەیاڵیش ئەم شتەیان کرد دۆزیبۆوە؟ بەڵێ بەڵێ بە خەیاڵیش دۆزیبیانە بەس بەڕاستی بوو بە شەڕیان لەسەر پارەکە. بۆچی؟ لەسەر دابەشکردنی پارەکە بوو بە شەڕیان. بە باشی دابەشیان نەکردبوو؟ نا وەڵا یەکێک من زیاترم ویست من زیاتر بوو من بیرم لێ کردبووانێ بۆ فکرێکە ئەبێ من پارەی زیاترم بەرکەوێت شەڕەکەیان گەورە کرد. وەڵایی چی لەکەم نیوەی بۆ خۆم نیوەش بۆ میلەتە یان نیوەی دابەشەکەی بەسەر خەڵکە بەڵێ ئەی ئەو نیوەیە مەعمەلێکی مەسکەت و لقمی لێ دروست دەکەی ئەی چۆن لەو هۆم خۆم کەبابچیم کەبابچیشم بەڵێ حەزەکەم بم بێ هەم بێت و یارمەتی میلەتەکەی خۆمی لێبەم و خۆشم دوکانێک دانیشم لەسەری و خێر و خێراتیشی لێ بکەم. ئێستا تۆ 2500 پێ وانە؟ بەڵێ. باشە ئەگە ئەم 2500 بوو بە ملیۆنێ دۆلار لە دەستە باشە چی لێ ئەکەی؟ ڕاست چی لێ یەکەم ئەگە بوو بە ملیۆنێک و ئەوەندە یەک ملیۆن دۆلار وەڵا ئەوەی خۆم پێم خۆش بێ. لەوانەیە کۆمەڵێ پێویستیات هەیە توانی پێی بکەی. چی ئەو پێویستیانەی کە تۆ وەڵا ئەوانەی کە خۆت ئەتوانیت حەزت لێیەتی لە کاتی گەنجێتیدا بیکەیت ئەتوانی پێی بکەیت. وەڵاهی سەفەری پێ ئەکەی لەبەرئەوەی سەفەرکردن بۆ هەم بۆ سیحەتی ئینسان باشە هەم بۆ مێشک و شتی باشە چونکە ئەبێتە هۆی چۆن بیڵێم ئەبێتە هۆی مرتاحبوونی ئارامبوونی مێشکی. من خۆم ئەمەوێ بیکەم بە کاری خێر یعنی کۆمەکی مناڵانی پێ بکەم ئەوە قەت ئاوا بە خەیاڵ بیری لێ کردوتە ئەخ یەک ملیۆن دۆلارم دەست کەوێت و خۆم ئەزان وەڵا بێگومان زۆر نەک ملیۆن ملیۆنێک دینار نا ملیۆنە دۆلار زیاتریش چی لەکەم ئەیکەم هینێگەکەمەوە یعنی ئافار چی پێڵێن دوکانێکی گەورە. ئەیکەم بە جەمعی سۆپەر مارکتێک ئەوەی کە دەستمەکەوێ هەنێ لە قازانجەکە یەم بە جەمعی خێری. وەڵا ئەیکەم بە خێرە بۆ میللەت و بۆ فەقر و فەقەرا و خێر بۆ دنیا و بۆ قیامەتیش باشە. باشە هیچ کەسێ لەو دەوڵەمانانەی کە تۆ ئەیان ناسی یاخود لەم شارەیان ڕۆژێ ڕۆژان خێریان بە تۆ کردوە هاوکاری تۆ نا نا ناکرد زەحمەتە. ئەی تۆ چۆن بیر لەوە ئەکەیتەوە تۆ یەکسەر بیکەی بە خێر و بەرەکەت بۆ خەڵک؟ بە تەبعەت کەوتوە تۆ خۆ سەر نەورە پارە زۆر بێ هەیە فەقیر فەقیر وەستایە و خێرەکە نوێژەکە و خێرەکە خێر بە حەسار بەس بڕۆ فەقیرمان ئەیکەن خێر بەس بۆ شێوە نایکەن سێن هەندێکیان هەیە خێرەکەن بۆ ئیعلان خێر بۆ بۆ قیامەت ناکەن. یەک ملیۆن دۆلار نا بەس ئیتر وەزعێ باش بێ موحتاجی شتێ نەبی ئەگەر بە شێوەیەکی شەرعی دەستم کەوت خێر و خێراتێکی باشی لێ ئەکەم و یارمەتی خەڵکی لێ ئەیەم و یارمەتی هەژار و فەقیری لێ ئەیەم ئیتر بە گوێرەی توانا. سڵاو لێبێت چۆنیت ئەوە لای دوکانێکی پارەوەی من و تۆ ئەگەر ڕۆژە ڕۆژان تۆ بوویتە خاوەنی یەک ملیۆن دۆلار چی لێ ئەکەی؟ چی لێ ئەکەم؟ نا نەوەڵا خۆش سەر نییە مکیاجەوە نا ئەوە نییە وەڵایی نازانم ئەوەی بیری لێ بکەیتەوە. ئەوەی پێویستیم پێ هەڵیەگرم و ئەوەیشی لە توانامە یەکەم بەخێر. دەوڵەمەند زۆر زۆر لەم وڵاتی ئێمەیە باشە بۆچی ئەم بیرکردنەوەی تۆیان یان بیرکردنەوەی خەڵکیان نییە کە بیکەن بەخێر؟ وەڵایی نازانم ئەوە کەوێتەوە سەر ڕەئی خۆیان بۆچی نایکەن بۆچی بیر لە فەقیر و هەژار ناکەنەوە بۆ بیر لەوە ناکەنەوە زۆر جوانە وایە ڕاستە بۆچی بیری لێ ناکەنەوە هەرۆ نازان بۆچی بیر ناکەنەوە من ژەواڵم منش پرسیار و لیانەکەمەوە بەخۆیان کە بەنامەکان بینی وەڵام بن ئاخر دەستان خۆش بێ. ئەبێ بەرنامە ڕیزی بۆ بکەم. بەرنامە چی لێ کرێ پارەیە؟ ئەو شتانەی کە لازمە ئەیکڕم. چی و چیە نازانی؟ نازانم هەدەفەکانم. ئەگەر ڕۆژێ لە ڕۆژان بوومە خاوەنی یەک ملیۆن دۆلار وەڵا بەرنامەیەکی باشی بۆ دانێم ئینشەڵا ئەگەر خوا ملیۆنێ دۆلار بە بە من ئەڵبەتە بەرنامە و پڕۆژەی باشیشمان هەبێت. قەت بە خەیاڵ بیری لەوە کردۆتەوە؟ قەت بیر لە پارە ناکەمەوە هەر ئەونەی دڵم خۆش بێت سەد ملیۆن دۆلارە بۆ من. وەڵا ئینجا یەک ملیۆن دۆلار وەڵا هەرچی هیوایەتم هەیە ئەوەی لێ یەکەم هەرچی هیوایەتم بێ بۆ هێن حەزی لێ بکەم پێ یەکەم. هەوڵێم هونەرمەندان کۆکەمەوانەیە هەر ساڵەی ڕەمزێک بۆ شارەکەی خۆمان ڕەمزێکی تاریخی تەمان ئەو ڕەمز تاریخیە بێ هەموو کولەکان مشارەکەی تیا بکەن بزانێت بۆ نمونە سلێمانی ڕەو گەورەترین کارەسات بوو کوردی بە هەموو عالەم ناسان پێویستە ئێمە پەیکەرێک بکەین هەموو فەنانەکان نەک تەنها فەنانێک پەیکەرێک بۆ ڕەو بکرێت لە کوردستانە پارەتە بێ ئەوی لەکەی و پارێتە بەڵێ ئەمە ئەمە هەنگاوی منە بێت شتی تاریخیەکەم بۆ میلەتەکەم چونکە میلەتەکەی ئێمە نازانم هیچ شتێکی تاریخی نییە. تا نەمێ بیری لێ ناکەم کە بووم جا بیری لێکم. حسابی پارەکەی؟ بەڵێ. باشە ئەگەر ڕۆژێ ڕۆژان تۆ بوویتە خاوەنی یەک ملیۆن دۆلار چی لێ ئەکەی؟ وەڵایی ئەگەر خوا ئەوەم بە نسیب کا بەشێکی دانێم بۆ فەقیر بەشێکشی لە خۆما سەرفەکەم و بەشێکشی بۆ ماڵ و منداڵ. باشە ئیشەڵا خوا بە نسیبت ئەکات. من یەک ملیۆن دۆلارم هەبێ ئەیەم بە دەسەڵات کە بکوژەکانی حەڤەی شوبات و بریندارەکانی و حەڤەی شوبات و ڕۆژانی دواییمان تەسلیم بە دادگا بکەن و بۆ ئەوی کە دادگا سەروەر بێت. من ئەوەی کە ئێستا هەمە و نیمە دەفتەرێک و 50 وەرەقەم هەیە ئەویشی لەگەڵ ئەخەمە ناوەوە بدرێ بە دەسەڵات بدرێ بەو کارمەندانە کە ئەو بکوژانەی ئێمە تەسلیم بە دادگا بکەن و بۆ ئەوی کە یاسا سەروەر بێت. وەڵای ئیسا هەرچیە بڵێم لەوانەیە کە کەوتە بەردەستم وانەبم بەڵام ئیسا لەوانەیە بڵێم خێری لێ ئەکەم شتی باشی لێ ئەکەم ئەو ئەوەی لێ ئەکەم بەڵام ئایا کە هاتە بەردەستم وا ئەکەم؟ قسەیەکی زۆر باشە زۆربەی زۆری ئەوانەی کە چاوپێکەوتنم لەگەڵا کردن ئەڵێن ئەگەر یەک ملیۆن دۆلارمان دەست کەوێ ئەین بەخێر بەڵام ئایا باوەڕ ناکەم ڕاست بێ ئەو قسەیە باوەڕ ناکەم ڕاست بێ ئەوە چونکە کە هاتە بەردەستی لەوانەیە وا نەبی چونکە تەجروبەت زۆرە ئا لە خۆباییە بی. جارێ خۆی ئەمە یانی شتێکی خەیاڵیە بەس ئەگەر پارەیەکی وام دەست کەوێ ڕەنگە بەشێکی بخەمە پڕۆژەیەکی خێرخوازیەوە بۆ ئەوی تریشی لە ئیستیسمارا سەرف بکەم پڕۆژەی ئیستیسماری پێ بکەم. هەر لە دنیا هەر وا هاتووە گەر شتێ بە شێوەیەکی شەرعەت پاو کرد خۆشی زیا ئەکا هەم خێریشی لێگەیت و هەم ئەتوانی یارمەتی. فەقیر و هەژارەکەشی پێ بەی هەم بۆ خۆشێ باشترە و بۆ پارەکەش باشترە هەم زەکاتیکیشی لێ بەی باشترە. ئەگەر ڕۆژە ڕۆژان بوویتە خاوەنی یەک ملیۆن دۆلار چی لێکەی؟ چی لێکەم وەڵا کەر هەم بێت خەلکیش بەخێو دەکەم. سەیرە ئەوانەی کە هەژارن بیر لە هەژارەکان ئەکەنەوە ئەڵێن ئەگەر ئێمە خاوەنی یەک ملیۆن دۆلار بووین ئەوە خێرەکەین و دابەشیەکەین بەسەر خەڵکی هەژارە تۆ بڵێی ڕۆژە ڕۆژان کەسێکی ئاوا بێتە خاوەنی یەک ملیۆن دۆلار یان خەیاڵێکە و هیچی تر. زۆربەی زۆری ئەو کەسانی کە قسەمان لەگەڵا کردن چاوپێکوتمان لەگەڵا کردن وتیان ئەگەر پارەیەکی زۆرمان دەست کەوێت یان بووینە خاوەن یەک ملیۆن دۆلار ئەوە ئەین بە خێر یاخود خێرخوازیەک ئەکەنەوە کە دابەشی کەن بەسەر فەقیر و هەژارا بەڵام خۆ لەم وڵاتی ئێمەیا خەڵکێکی دەوڵەمەند هەیە و ئەی بۆ ئەوان بیر لەوە ناکەنەوە ڕۆژ لە ڕۆژان ئەو پارەی کە هەیانە بێن بە خێر یاخود هاوکاری خەڵکی هەژاری پێ بکەن لەگە ڕێزما بۆ ئەوانی کە ڕۆژ لە ڕۆژان بیریان لەوە کردوەتەوە یاخود ئەوانی کە خێریان کردووە بۆ پارانەی کە لەبەر دەست خۆیانایە. پرسیاری دووەمان ئەوەیە ئایا پارە هەموو شتێکە؟ نەخێر بە تەئکید پارە هەموو شتێک نییە. نا پارە هەموو شتێک نییە. هەیە پارەش هەیە و خۆشی نییە. نا نەخێر. نا وەڵا ناخێر. لە جاری وا هەیە یانی جاری وایە تۆ شتێک لای خۆم گەر پارە پێ نەبێ ناتوانانی هیچ کەی. نا بە دڵنیاییەوە نا. پارە جاری وا هەموو شتێکە جاری وا هەموو شتێک نییە بۆ من. مۆقیف مۆقیف هەموو شتێکە. هەڵوێستی ئینسان هەموو شتێک وانیە؟ بە تەئکید وایە. پارە بەهای نیە بەس مۆقیف بەهای هەیە و مۆقیف دەمێنیتەوە بۆ کۆتای ژیان بۆ نەوەی داهاتوو یانی مۆقیف خەڵکی تر سوودی لێ وەردەگرن بەڵام پارە مومکینە چڵکی دەستە بڕوا. پارە هەموو شتێک نیە چونکە وەکو چڵکی دەست وایە ئەڕوات و یەتەوە. بێگومان نا زۆر بەڕاستیش وا ئەڵێم هەموو شتێک نییە نا خۆشترین شتەکانی ژیان بەبێ پارەی دەست دەکەوێت. نا هەموو شتێک نییە. نا هەموو شتێک نییە یەک دڵخۆشی ملیۆنە دۆلارە ژیان. پارە بۆ وەسیلەیەکە بۆ ژیان ئەگینا نەک هەموو شتێ بێ. یانی پارە یانی ئیقتساد، ئیقتساد هەورە، بێ هەور باران نابارێت، کە باران نەبارێ ئەرز سەوز نابێت. نەخێر بە تەئکید پارە هەموو شتێ نییە پیاوەتی هەموو لە هەموو شتێک بە ڕەئی من. پارە هەموو شتێ نییە بەڵام شتێکی زەروریشە لە ژیانا زۆر لە ژیانا چونکە حەتا لەم زروفەی ئیسا ئەگەر نەشێ بێ ئەو ئەو ڕێزەشێ ناگرن. جاری وایە تۆ شتێک لای خۆم گەر پارە پێ نەبێ ناتوانی هیچ کەی. پارە بۆ من شتێکی وا نییە کە بڵێم هەر لە ماڵەوە داوێنم یان لە شوێنێک دایبنێم کە شوێنێ بگرێ بۆم. پارە هەموو شتێک نییە. شتێکی شتێکە بۆ من بەس نیوەی شتەکە ئەبێ بی بۆ خەڵکە. نەخێر پارە هەموو شتێ نییە بە نەک ڕای من ڕای زۆر کەسێک زۆر کەسە کە پارە هەموو شتێک نییە. ئەوەی کە بۆتمان دەرکەو لە زۆربەی چاوپێکەوتنەکانا ئەم ڕایەیان هەیە کە ئەڵێن پارە هەموو شتێک نییە، هەڵوێستی مرۆڤ لە هەموو شتێک گەورەترە. هیوادارم هەموومان هەڵوێستێکی جوانمان هەبێت. تا کاتێکی ترتان بینمەوە بەخواتان ئەسپێرم ئینجا خواحافیز خواتان لەگەڵ.